یان حکومەت هێشتا شارەزای دەقە یاساییەکان نییە، یان بەلایەوە ئاساییە بڕیار شوێنی یاسا بگرێتەوە، لەبەر ئەوەی لە کاتێکدا زیادکردنی باج و ڕسومات پێویستی بە گەڕانەوە بۆ پەڕلەمان و دەرکردنی یاسایەکی تایبەت هەیە، کەچی بە پێچەوانەوە حکومەت بە ناوی ڕێکخستنەوەی سیستەمی کۆکردنەوەی باج و ڕسومات یانزە بڕیاری نوێی دەرکرد و بواری باج وەرگرتنی لە هاوڵاتیانی ئاسایی فراوانتر کرد. یاساناسان تانە لەو بڕیارە دەدەن و پێیان وایە ئەم کارە هێندەی تر پەڕلەمان بێ بەها دەکات. پرسی دانان یا زیادکردنی باج و هەر جۆرە ڕسوماتێک پرسێکی یاساییە، پێویستە ئەو دەسەڵاتەی کە مافی بە خۆی داوە باجەکە بسەپێنێ لەسەر هەر سێکتەرێک، بگەڕێتەوە بۆ دەقی یاسایی کە دەسەڵاتی دانانی یاساکە لە ڕووی ئیختیساسەوە بریتییە لە پەڕلەمان. واتە دانانی باج هەر چۆن لە دەستووری عێراقا لە مادەی 28 هەروەها لە مادەی 19 بە ڕوونی باس کراوە نابێ ئەسەرێکی ڕەجعی هەبێ بگەڕێتەوە بۆ دواوە بۆ ڕابردوو بگەڕێتەوە، هەروەها نابێ ئەم پرسە بە بڕیاری ئیداری ڕێک بخرێ بەڵکو پێویستی بە یاسایە و بە شێوەیەک باج دابنرێ و زیاد بکرێ کە لایەنی باجدەر، هاوڵاتی، و ئەوانەی کە فشارەکە کەوێتە سەریان بە ئاسانی ئەم دۆخە تێپەڕێنن. ئێستا هەرێمی کوردستان تەحەمولی ئەوە ناکا هاوڵاتی دوای زیادبوونی نرخی ئەوەی پێ دەوترێ دینار، هەروەها بارگرانێکی زۆری ئابووری خراپ باجیشی بێتە سەر، بە تایبەت لەسەر ئەوانەی ناویان بردوون، هەندێکیان هەر جێی پێکەنینە وەکو سەیارە لێخوڕین و وەکو هەندێک لەوانە. من بیستوومە ئەو کۆمپانیانەی کە پێیان ئەڵێن کۆمپانیا زەبەلاحەکانی پەیوەندیکردن باجیان ئەکەوێتە سەر، دواجار ئەوانیش باج ئەخەنە سەر خەڵک. زیادکردنی باج و ڕسومات پێچەوانەی دەستووری عێراقە، چونکە لە مادەی 28 بڕگەی یەکەم دەڵێت، باج و ڕسومات ناسەپێندرێت، هەموار ناکرێت، کۆ ناکرێتەوە، لێی نابەخشرێ، تەنها بە یاسا نەبێت. شارەزایەکی دەستوور دەڵێت، ئەگەر پەڕلەمانێکی کارا و ڕاستەقینە هەبێت، پێویستە لێکۆڵینەوە لە سەرۆکی حکومەت بکات کە چۆن بەبێ ئاگاداری پەڕلەمان بڕیاری لەم جۆرە دەسەپێنێت. ئەم بڕیارە کە حکوومەتی هەرێمی کوردستان بەناو حکوومەتی هەرێمی کوردستان دەری کردووە وەکو هەموو بڕیارەکانی پێشووتری مەسەن تایبەت بە بڕیاری پاشەکەوتکردنی مووچە، بڕیاری ڕاگرتنی تەرفیعی مۆزەفین لە هەرێمی کوردستان، ئەمانە هەمووی نایاسیین، چونکە مەسەلەی مووچە، مەسەلەی تەرفیع، ئەمانە هەمووی بە یاسا ڕێکخراوە، کەواتە دەبێ بە یاسا تۆ بێی دەستکاری ئەمە بکەی، بۆت نییە یاسا واتە لە پەرلەمان دەربچێ، لە دەسەڵاتی یاسادانانەوە دەربچێ، بەڵام سوڵتەی تەنفیزی سوڵتەی جێبەجێکارە، سوڵتەی یاسادانان نییە. پەرلەمانێکی کارا بێ، فیعلی بێ، خاوەن دەسەڵات بێ، لێپرسینەوە لە سەرۆکی حکومەت دەکا، وەرە هۆی سەپاندنی ئەم سیستەمی پاشەکەوتە، ئەم ڕاگرتنی تەرفیعە، ئەم مەسەلەی باج و هینا چۆن تۆ دەیسەپێنی بەبێ ئاگاداری ئێمە، بەبێ ئاگاداری ئێمە، ئەمە تەدەخولە، تەجاوزە لەسەر ئیشی پەرلەمان خۆیان، بەڵام بەداخەوە پەرلەمانەکەی ئێمە پەرلەمانێکی کارتۆنیە، خاوەن دەسەڵاتی فیعلی نیە و خۆشیان باش دەزانن. ئەوە یەکەم جار نییە حکومەت بەبێ گەڕانەوە بۆ یاسا کودەتا بەسەر دەقەکانی یاسادا بکات، لێبڕینی مووچەی فەرمانبەران، سیستەمی پاشەکەوتی مووچە، ڕاگرتنی پلە بەرزکردنەوەی فەرمانبەران، هەموو ئەوانە تەنها بە بڕیار جێبەجێکران، لە کاتێکدا پێچەوانەی دەقەکانی یاسا بوون. ئێستاش داوا لە پەڕلەمان دەکرێت بە ڕۆڵی خۆی هەڵبستێت و ڕێگە نەدرێت ئەم بڕیارە بە ئاسانی بە فلتەری پەڕلەماندا تێپەڕێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.